لێرە گۆڕانکاریەکی بەرچاو ڕوویداوە. دارستان زۆر لە تەنکی داوە. مەترسیە کە لەسەر هەموو دارستانەکانی سەردەشت هەیە. بەڵام ئەم ژینگە پارێزانە دەیان هەوێ بەربەستێک لە مردەم تەنەکتربوونی دەدانێن. ئێمە دەین دادەچەقێنین بەر لە هەموو شتێک خۆشەویستی خۆمان بۆ ژینگە، خۆشەویستی خۆمان بۆ سروشت، بۆ نیشتمان، بۆ خاک بەرز دەکەینەوە. ئەو کاری کە ئێمە یەک نەمان دەچەقێنین، دیارەکە ئێمە ڕێزمان بۆ دارەکە هەیە و ڕێزمان بۆ سروشتەکەی هەیە، ڕێزمان بۆ بوونەوەرەکانی ئێرە هەیە و ئەوە پەرەپێدانی بنەماها ئەخلاقی لە دەرونی خۆشماندای. ئەمامەکان چەند مانگ لەمەوە بەر لێرە چاندراون. ئێستا کە کاتێکی گونجاو بۆ چاندنی نەمامە بۆ دارستانەکانی دەگوازنەوە بۆ ئەوەی تاوەکو وەرزی گەرما خۆ بگرن. لە جۆزردانی ئەو ساڵدا کە لە ڕۆژی شەیدانی ژینگەدا بڕیارمدا کە 2020 نەمام پێشکەش بە ڕووی پیرۆزی شەیدانی ژینگە بکەم. هەر بەو مەبەستەش نەمامەکانمان تەن و لەژێر دروشمی ناشتنی هەر نەمامێک ڕوانەوەی هیوایەکە. سەردەشت یەکێک لە ناوازەترین و چڕترین دارستانەکانی ڕۆژهەڵاتی کوردستانی هەیە. لە 101,000 هێکتار دارستان لە پارێزگای گورمێ، 80 تا 90,000 هێکتار لە سەردەشت هەڵکەوتووە. ساڵی 2012 پارێزگای گورمێ 120,000 هێکتار دارستانی هەبووە. بەم پێیە دارستانەکان مەترسی زۆریان لەسەرە. برین و قاچاخیان، سوتان، نەخۆشی، گۆڕانکاریەکانی کەشوهەوا، هەروەها نەبوونی بودجەی دامەزرا ژینگە پارێزیەکان و کەمتەرخێمیەکانیان مەترسیەکانی زیاتر پەرەپێداوە. خۆشەویستان ئەو دارە بە تەڕی بڕەراوە. ئەوە تانێ زۆر زۆر بەداخەوە. بەداخەوە چاو لەو تەویعەتەی کە لەو جەنگەڵێکە نیوەی نەماوە هەمویان بڕیوە. چاوم پێکەوت بە خودای شوێرایی مە چاوەندا هات. چاو ئەو جێ خاڵیانە داویانێ. بە پێی توێژینەوەکان ناوچەیەک کە داری لێ دەچنرێت لانیکەم 15 ساڵ کاتی پێویستە بۆ ئەوەی تا ڕادەیەک جێگای دارستانە سروشتیەکان پڕبکاتەوە. باغەکان سازکرابوون، جەنگەڵەکانی هەنیتاشراونەوە کراونە بباغ. ئەمە زۆر بەرچاو دەماندی کە زۆرێک لە پارامترهای فیزیکی و شیمیایی و زیستی خاک ئەندازەمان دەگرت بەداخەوە تەغیراتێک زۆریان کردبوو بەرەو خراپتر ڕۆشتن چوبوون. زۆر دەزانم کە نرخی ئەو کاری کە ئەو ڕۆدەیکەین چەندە لەسەری و چەندە کارێکی پیرۆزە. دارستانەکان بۆ گلدانەوەی ئاو خامێن ڕاگرتنی ژینگە بەرهەمێنانی ئۆکسیژین ڕێگری لە نێوچوونی خاک و تەنانەت کۆچی خەڵکدا کاریگەری زۆریان هەیە. هەر ئەمەیە کاریگەری ئەم هەوڵە زیاتر نیشان دەدات. وات حەقیقی ڕووداو.